بەڵێ بەڵێ. پشتیوانیکردنی خاتوو لەیلا و من وەکو ژنێک ئیمانم بە توانای ژن هەیە، دڵنیام کە لەیلا خان سەرکەوتووە بێ و بە پاڵپشتی و هیوایەکی زۆرم بۆی هەیە. شارەوانی بەڕاستی دەزگایەکی زۆر زۆر موسسەیەکی زۆر زۆر گەورەیە و ئەزانین کە کێشەیەکی زۆری تایە، ئەزانین بووەتە هۆکاری ناڕەزایی خەڵک لەم شارەیە، ئەزانین یەکێکە لە سەبەبی ئەوانەی کە ئەکرا باشتر و جوانتر مامەلە لەگەڵ زەوی و زاری ئەم سلێمانیە بکرایێ، ئەکرا نەخشە و پلانی شاری سلێمانی لەبەر چاو بگیرایە و ئێستا بە دیوارەکانا هەڵواسرانایە بۆ ئەوەی هیچ کەسێ جورئەتی ئەوە نەکا دەستدرێژی بکاتە سەر خاک و بستێ زەوی ئەم شارە و من دڵنیام کە لەیلا خان بە پێی یاسا بەسەر هەموو ئەو پرۆژانە ئەڕوات و زەوی ئەم شارە ئەگەڕێنێتەوە بۆ خەڵکی شار. باشە ئێوە بەڵێنتان چی دەبێت بۆ خاتوو لیلا بۆی کە ڕاستەوخۆ پشتگیری بکەن بۆی وەکو ژنێک دەسەڵاتەکانی بەکار نەهێنرێت لەلایەن با بڵێین هێزەکانی دیکەوە بە نمونە هێزی ئەمنیەوە؟ بۆ ئەوە باس لەوە دەکرا کە هێزی ئەمنی دەستوەردانی کردووە لە کاروبارەکانی شارەوانی. بۆ ئەوە پشتگیری تەواوی خۆمان دەرەبڕین بۆی و هەر لە ئێستاشەوە ئەڵێم هەر بە هەر شێوازێک پێشتر ئیش کراوە قابلی قبوڵ نییە و لە هەموو ڕووێکەوە لە ژووریشەوە کۆمەڵێ بەرنامەمان باس کرد، لە هەموو ڕووێکەوە ئێمە پشتیوانی خاتوو لەیلا ئەکەین و دڵنیاشم کە سەرکەوتووە بێت. گۆڕانکارییەکان هەر لە سەرۆکی شارەوانی ئەوەستێت و گۆڕانکاری دیکە بەڕێوەیە بۆ سلێمانی؟ گۆڕانکارییەکانی سلێمانی زۆرن، هەر لەویا ناوەستێتەوە و هیوادارم کە من ناتوانم بڵێم کە هەر کەسە و پێشتر دەورێکی نەبووە لەم هینە، زەخت و شتەکان زۆر بوونە، کەسانی باش دانراون، بەڵام بەداخەوە پشتیوانی نەکراون، بە پێچەوانەوە هاندراون و زەختیان لێکراوە بۆ شکاندنی یاسا، بۆ جێبەجێکردنی هەندێ پرۆژە لەلایەن کەسانێکەوە کە تەماعیان لە کە وەکو چۆن بڵێی قەت تێر نابن. بەڵێ لەیلا خان تۆ چ بەڵێنێک دەدەیت بە هاوڵاتیانی شاری سلێمانی کەوە نزیکەی هەفتەیەکە دەستبەکار بیت و کارەکانی تۆ لەم داهاتوو چیە؟ پلان و بەرنامەت چیە بۆ خزمەتکردنی شاری سلێمانی؟ من لە پێنجشەمەوە دەستبەکار بووم. حەزەکەم پێ سەرەتا بەخێرهاتنی شاناز خان کەم و سوپاسی متمانەی شاناز خان و هەموو ئەو خەڵکە دڵسۆز و خەمخۆرانە بکەم کە متمانەیان بە ئێمە هەیە. ئێمە ئینشەڵا چۆن لە هەر سەرتای وەزیفیمانەوانێ بەڵێنی ئەوەمان نابوو کە ئێمە خزمەتکاری خەڵک بین، بە هەمان شێوە لە شارەوانی سلێمانیش ئەو نەفەسەمان هەبێت و خزمەتکاری هەموو هاوڵاتیانی شاری سلێمانی بین بە پشتیوانی خەڵکی خەمخۆر و دڵسۆز و هەوڵەین پاڵپشت و پشتیوانی فەرمانبەرەکانمان بە یەک تیم بە یەک خێزان ئیش و کارەکانی هاوڵاتی و دەرگامان لەسەر پشتە بێ بۆ هەموو کەسێک بۆ هەموو هاوڵاتیەک. عەفو ببورە کاتی خۆی دادا زۆر پاڵپشتی پاراستنی شوێنە کلتوریەکانی کرد، شوێنە مێژوویەکانی ئەم شارەی کرد، ئەو شوێنانەی کە ڕەمز و ناسنامەن بۆ شاری سلێمانی. ئێوە چۆن لەم ڕۆژگارەدا لەم ڕۆیە جارێکی دیکە پاڵپشتی ئەکەن، کار لەسەر پاراستنی ئەو شوێنە کلتوریانە دەکەن کە بوون بە بەشێک لە ناسنامەی ئەم شارە؟ بێگومان پاراستنی ئەو شوێنەوار و گەڕەکە کۆنەکان و بەتایبەتیش گۆیژە ئەزمەڕ کە خەریکە گۆیژە نامێنێتەوە هەر کەسەو هەڵەستێ بەشێکی لێ ئەتاشێ ئەوانە هەمووی بە ئەرکێکی سەرشانی خۆم و خەڵکی ئەم شارەی ئەزانم کە داکۆکی لێ بکەین و هەر وەکو ئەشزانن گەڕەکە کۆنەکان بەتەما بوون بەتایبەتی گەڕەکی شێخان بەتەما بوون بیڕوخێنن و بەتەما بوون مۆڵ هەموو خانووەکان لەناو بەرن و مۆڵی بازرگانی لێ بکرێتەوە و ئەو پرۆژەیە ڕامان گرت ڕاگرتنی ڕوخاندنی خەستەخانەی شیرەکە کۆمەڵێکی زۆرن تەنانەت خودی سەراش کە بەڕاستی تاوانە لە ناو شاری سلێمانیە کەسێک بیر لە ڕووخاندنی سەرا بکاتەوە یان بە بازرگانی کردنی بەشێکی لە سەرا بکاتەوە. من دڵنیام کە بە پشتیوانی خەڵکی شار کە زۆر بێدەنگن لەو تاوانەی کە بەرامبەر بەم شارە ئەکرێ، هیوادارم کە باشتر بێنە پێشەوە و هەموومان بەیەکەوە داکۆکی لە. مەعالمی سلێمانی بکەین، لە سەرای سلێمانی بکەین، لە گەڕەکی سلێمانی بکەین، لە قەیسەری سلێمانی و لە هەر هەمووی. و ئەوە ئەرکێکی سەرشانی خۆمانە، من خۆم بەردەوامە بم و وازیشی لێ ناهێنم و ئەبێ ئەو جوانیە بگەڕێنینەوە بۆ شاری شاران و هەروەکو چۆن بەڵێنمان بەم خەڵقەیاوە بەردەوام بین لە بەڵێنەکەمان.